پاشان فەرمووی، عن زید ابن ارقم قال سحر النبی صلی اللە علیه وسلم رجل من اليهود قال فاشتکی لذلک ایاما قال فأتاه جبريل فقال إن رجلا من اليهود سحرك فقعد لك فعقد لك عقدة فأرسل رسول الله صلى الله عليه وسلم عليا فاستخرجها فجاء بها فجعل كلما حل عقدة وجد لذلك خفة فقام رسول الله صلى الله عليه وسلم كأنما أنشط من عقال فما ذكر ذلك لليهود ولا رآه في وجهه قط. تەبعەن ئەمەش بە دوورودرێژی لە بوخاریا هاتووە چیرۆکەکەی، لەبیدی کوڕی ئەعسەم لە ڕێگای کچەکانیەوە سیحرەکا لە رسول اللە صلی اللە علیە وسلم، کچەکانی ئەچوونە ماڵی رسول اللە صلی اللە علیە وسلم بە بەهانەی خزمەتی عائشە خاتوون و ئەوانە، وەکو چۆن گەنجی یەهودیش هەبوو ئەچوو خزمەتی رسول اللە ئەکرد صلی اللە علیە وسلم، دواتر ئەو گەنجە نەخۆش ئەکەوێ رسول اللە صلی اللە علیە وسلم ئەچێتە سەردانی و ئیمان ئەهێنێ ئەنجا ئەمرێ. لەبیدیش دوو کچی هەبوو هاتوچۆی ماڵی عائشە خاتوونی پێکردن. وە لەبید خۆی لە ئەسڵا یەهودی نەبوو، بوو بوو بە یەهودی و ئافرەتێکی یەهودی هێنابوو، نا لە ئەسڵا خۆی عەڕەبی بوو، عەڕەب هەندێکیان بوونە یەهودی، نا یەهودیان تیا نەبوو. ئەوەیە لە ڕێی کچەکانیەوە دەستیەگا بە شانەیەکی رسول الله صلی الله علیه وسلم کە قژی پێدایانە و شانەکە مووی رسول اللهشی پێوەیە، ئەیبا لەگەڵ مووی گوێدرێژە گرێی ئەدا و یانزە گرێی لێ ئەدا و سیحری پێ ئەکا و تەڵیسمی بەسەرا ئەخوێنێ و شانەکە ئەپێچێتەوە و ئەیکاتە ناو بنە دارخورمایەکەوە ئەیکاتە بیری ذی ئەڕوان یا بیری ئاڕون هەردووکی پێ ئەڵێن. ئیتر رسول اللە صلی اللە علیە وسلم عائشە خاتوون باسی ئەکا ئەفەرمێ لە ڕووی دنیاییەوە شتانێک وا ئەزانی کردوویەتی نەشی کردبوو. شتانێک وا ئەزانی کردوویەتی نەشی کردبوو. بۆ نموونە ماڵێک وا ئەزانی بەخشیویەتی نەشی بەخشیبوو. یاخود وایەزانی لەشگران بووە خۆی شۆرد لەشگرانیش نەبوو ئەبۆ شێوە ئەفەرمێ مدەتێک وا بوو ناڕەحەت بوو فەرمووی عایشە خاتوون دوعام کرد پاڕامەوە لە ئەڵڵا پاڕامەوە لێی هەتاوەکو ئەڵڵا سبحانە وتعالی فەتوای بۆ دام لەسەر ئەوەی کە چیمە. ئەمشەو خەوتبووم دوو مەلایکە هاتن تەبعەن جبریل و میکائیل دێن یەکێکیان ئەفەرمێ ان هذا الرجل مطبوب جبریل ئەفەرمێ ئەم پیاوە مطبوبە مطبوب یەعنی سیحری لێ کراوە عەرەب بە یەکێک سیحری لێ کرێ پێی ئەوترێ مطبوب قال الآخر من طبه ئەوەی کەیان وتی کێ سیحری لێ کردووە لە ریوایەتێکی ترا هاتووە فەرمێ لای مسند سحره یا طبه لبید ابن اعصم و بناته لەبیدی کوڕی عەسەم و کچەکانی تەبعەن ئەڵێن سیحر لە ڕێی ئافرەتەوە بێ بەقوەتترە تا پیاو لەبەرئەوەشە ئایەتەکەی سوڕەی مەسە دەفەرمێ چی ومن شر نا مەسەد نییە فەلەق ومن شر النفاثات نفاثات چییە بە مؤنەسی هێناویەتی ئەو ئافرەتانەی فوەکەن بە گرێکانە في العقد بەڵام نفاثات مەبەستی پێی هەموو ڕۆحێکی خەبیثە کە ئیتیفاقی هەبێ لەگەڵ شەیاتین ئەوە ڕای ڕاجحە ئەوە هەر قسەیەکە هەیە ئەفەرمێ سیحرەکە لە کوێیە میکایل جبریل ئەفەرمێ فی بیری ئارون فی بئری ئارون یا ذی ئەڕوان شوێنەکەی بە ڕسول الله فەرمێ ڕسول الله صلی الله علیه وسلم بە ئیمامی عەلی فەرمێ ئەچێ دەریەهێنێتەوە ئەیدۆزێتەوە کە ئەیدۆزێتەوە هێنێ لە بەردەستی ڕسول الله صلی الله علیه وسلم دایەنێ ئەمە سیحرەکەیە لێت کراوە جا تەماشای ئاوی بیرەکەش دەکەن بووە بە ڕەنگی خەنە بووە بە ڕەنگی خەنە ئەوەیە سوڕەتی قل اعوذ برب الفلق لەگەڵ قل اعوذ برب الناس دابەزێ بۆ بەتاڵکردنەوەی ئەو سیحرە و لەو سیحرە بەقوەتتر لەسەر عەرز لە هیچ کەسێ نەکراوە کە یانزە گرێ بووە ئەو دوو سوڕەتەش یانزە ئایەتە هەر گرێیەک کە ئەیکاتەوە ئەیخوێنێ بەسەریا و بەتاڵ ئەبێتەوە ئەفەرمێ هەر گرێیەک کە ئەکرایەوە ئەم هەستی بە لەش سوکی ئەکرد رسول اللە صلی اللە علیە وسلم تا هەر هەمووی کردەوە ئێستا کێ ڕوقیەی بۆ کرد خۆی خۆی خوێندی بەسەر گرێکان ئەو کردیەوە بەتاڵی کردەوە. باشترین ڕوقیە ڕوقیەی خۆتە بۆ خۆت ئەنجا ڕوقیەی دایک و باوک و خوشک و برا و کەسە نزیکەکانتە ئەنجا ڕوقیەی ئینسانێکی متەقیە بەڵام باشترین ڕوقیە ڕوقیەی خۆتە بۆ خۆت چونکە اللە سبحانە وتعالی فەرمێ امن یجیب المضطر اذا دعاه ویکشف السوء ئەو ناڕەحەتیەی توشت بووە ئەگەر مضطر بی اللە جل جلاله جواب دەداتەوە ئێ کەس لە خۆت مضطرتر هەیە کەس لە خۆت ناڕەحەتتر هەیە بێچارەتر هەیە نییە. ئێ کەواتە خۆ بۆ خۆتی بکەی زووتر جواب ئەدرێتەوە تا یەکێکی کە چونکە ئەو کەسەی کە بۆ تۆ وایە بەقەر خۆ دڵسۆزە بۆت بەقەر خۆ خەمخۆرە بۆت نەخێر بۆیە تۆ وابزانی ڕوقیەی من و ئەم و ئەو چاکەکاتەوە. هی خۆو ناوکاتەوە زۆر غەڵەت تێگەشتوی هی خۆت کاریگەرترین شتە لەسەرێ دوعا بکە و خۆت ڕوقیەی خۆت بکە بەردەوام ان شاء اللە باش ئەبیت و نەجات ئەبێ جا ئەوەی کە شاهیدە لەم چیرۆک و قیسەیە کە هێناویەتی بریتیە لەوەی کە رسول اللە صلی اللە علیە وسلم هیچ شتێکیشی لە لەبید نەکرد لە کچەکانیشی بەڵکو هەر باسیشی نەکردن. خۆ سەرۆکی دەوڵەت بووی توانی خراپترین عقوبەیان بدا.